بەڵامی تەوێ ئەم شەو هاتە تەقەی کردووە تانێکمان کوژرەوەی کشوان برینارە خۆت دەوێ ژاکەیەوە نیە بەڵێ باشە پێشترم کوڕتان بینیوە لەوێ ئەو کەسەی تەقەی کردووە نە نەمان بینیوە چۆن ئەوەی کە بەوردی بۆمان باسکەی سپاس دەکەم چۆن بوومان وەڵای ئەمەش هەمومان مەشغوڵی کار و کەسابەتین هاتە ناوە دەستی کرد بە قسەکرد و جوێندان و ئێمەش دیفاعمان لە خۆمانە کرد و کاکە دووری خوێنەوە لێوێ بەڵامی تر نە قسەیە بیست و نەیەکشت دەستی کرد بە تاقیکردن و هیچت دوایین چێتان کرا پەیوەندیتان بە پۆلیسەوە کرد بەڵێ پەیوەندیمان پێوە کردن باسایش و بە پۆلیسەوە هاتن بۆ شوێنی ڕووداوەکە باش ئەم قۆڵیش تۆزە خوێنی پێوە ئەمە ئیشکردنەکەت یان خوێنی بریندارەکانە برینارەکە و کوژراوەکەی گواستمانتە نامانە خەسخانە دوای نامانە تێرە و تاو ئەی بریندارەکە وەزەی چۆنە وەڵای هیچ باشە لە خوا بەزێبێ سپاس بۆ خۆ شەک بەر وتیان بەرسەری کەوتوە ڕاستە ئەمیان بەڵێ ئەی ئێوە چیتان کرد بووە ئەو ژنێوی یعنی لە ئەنجامی چی ئەمە دروست بوو وەڵای هیچ ئێمە خەریکی کار و کاسەبی خۆمانین ئاگامان لە یەکشت نەبوو هاتۆ دەنا دەستی کرە بە فەزعەت و جوێندانە و تەقەکردن پێشتر نەتان بینی بووتە نا زۆر باشە دووبارە بە خۆتان خۆش بن سەلامەتی ئینشەڵا ڕووداوەکە چۆن بۆ ئەوی کە لە بوورەی مەژە ساگەشینە نازانیسی ئاگەمان دێنێت چۆن ڕوویداوە بەس ئەوە ئاگادارین ئەڵام کوڕە لە کۆماندۆ بۆ هاتووە تەقەی بەناو خەڵکەکەیە کردووە بارزی و هەرچی بۆ کەوتە لە کەوتت پیشەکتەکان و ناو خەڵکەیە ئیتر ئەم کوڕە خزمی ئێمە بەرکەوتووە ئەمشەو جاین لێرا سپاردووە هەر ئەوە ئاگاداری کارە بۆ ئەم کوڕەیەوە فەرمیتە پێشترەوە سپاس دەکەم کاسە بۆ لەو شوێنە لەوێ کاسە بۆ بەڵە لەوێ کاسە بۆ چای چی بۆ خۆی لەوێ چۆن ساڵ لەوێ بووە لەوێ شی کردووە بۆ خوای چەنە ئاوە بزەنەر مەسەر دە ساڵە بێنێ ئەو زیاتر دەینە چی ئەوە ئێوە خاڵۆزامان بەڵە خاڵۆزامان زۆر باشە چی زانێر لە ئێوە هەیە لەسەر بەخوای هیچ هیچ معلوماتێکمان لا نیە ئەوە نازانی کوژراوە کە ئابرەهاتوو تەقەی کردووە بەرکەوتووە بەرکەوتووە بەڵام سەر بەیەسێکی ئەمنی بۆ ئەمە پەشڕاز بۆتەوە نە خێرا چای چی بوو نا ئەوەی کە تەقەی کردووە ئەوەی تەقەی کردووە نای نازانینێ نای ناسین هەرداشی ناسین ئەوەی کە لەناو خەڵکە ئێستا باسێکە ئەڵە سەر بە کۆماندۆ بۆ نایمە زانەریمانیش لەسەری نێ ئێمە گەشتنی رێ پێشتریش کێشەی هەبووە لەگەڵ ئەو هیچ زانەریمان لەسەرەوە نێ نازانی کێشەی لەگەڵ هیچ کەسێکا نەبووە چای چی بێ بێ کێشەی لەگەڵ چی هابێ لەشوێ بە خاکی سپێرن ئەوەی وەڵای تاسە باوکی بڕیاری نێ ئەوە نازانین زۆر باشە دووبارە بە خۆتان خۆش بن جەگەی باشتە ئینشەڵا بەڵێ زانە ئەمە هەندێک زانیاری سەرەتایی بوو لەلایەن خزمەکانیانەوە بەنی خزمی نزیکیان لێرە هەندێکیشان ڕاستە بەڵام زانیاری زۆر وردیان لانیە چکۆ ڕووداوەکە تازەیە بەڵام ئەوەی کە هەبێت ینی وەکو دەنگۆ لەناو خزم و کەسوکاریان لێرە بڵاوبێتەوە ئەوترێت کە ئەو کەسەی کە تەقەی لێ کردووە چۆنەڵی سربەهێزێکی ئەمنی بووە لە سلێمانی بە دیێرەکراویش ناوی هێزەکانی کۆماندە وترێ بەڵام ئەمە پشت ڕاستکراوە نییە تەنیا ئەو دەنگە و قسە و باسانان کە لێرە لەبەردەم پزیشکی دادی سلێمانی بازەکرێت ڕووداوەکەش ئەوە بۆ ینی پێش کاژێردە دەوروبەری کاژێردەی ئەمشەو بووە کەسێک بۆ چۆتە گەڕەکی ڕاپەڕین شوێنی چۆتە شوێنی بابڵێ شوێنی لە فەفرۆشەکانی پێڵن لە گەڕەکی ڕاپەڕین لەسەر جادەی سەرەکی سلێمانی بۆ کەرکووکە لەویا کۆمەڵک تەقەی کردووە لە ئەنجامی ئەو تەقانەیە دوو کەس بەرکەوتوونێکی کانەوە گەیاندە دەستداوی دیکەشیان بریندارە